ارز عبدالله اندامی انجمنی نوێنەران رایگەیاند هەوڵەکان بۆ جێبەجێ کردنی پشکی کوردستان لە بودجەی گشتی بەردەوام و ڕێگەش نادەین ئەو پشکە کەم بکرێتەوە. وتیشی کەمکردنەوەی پشکی هەرێم لە بودجەی عێراق بەبێ ئەنجامدانی سەرژمێری کارێکی ناقانونیە. ئاشکراشی کە سایەسا مەترسیەکانی داش لەسەر هەرێم ماون و باری ئابوری خەڵکی هەرێم خراپە. لە بەرژەوەندی کوردانیە دەرگای دیکە لە خۆی بکاتەوە بە تایبەتیش کە کۆمەڵی نێودەوڵەتیش تاکید لە چارەسەرکردنی کێشەکان دەکاتەوە. لەسەرنەکردنی بودجەی ساڵی 2014 لە ئێستادا گرێچۆرەی نێوان حکومەتی عێراقی و هەرێمی کوردستانە. کوردیش بەرجەستەکردنی داواکارەکانی لە بودجەی ساڵی 2014 وەک یەکێک لە مەرجەکانی بەشداریکردنی لە کابینەی حکومەتی نوێی عێراق پێشکەش کرد. بۆ جێبەجێکردنی داواکارەکانیشی سێ مانگ مۆڵەتی بە حکومەتەکەی عەبادیدا لە نێو ئیشاندا یەکلاکردنەوەی پشکە لە سەدا حەفدەکەی. لەو بارەیەوە ئارێز عەبدوڵڵا ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق رایگەیاند تەواوی خەڵکی کوردستان چاویان لە چارەسەرکردنی کێشەکەیە و هەوڵی زۆریش دراوە لەوانەش ویستمان بابەتەکە ببەستنەوە بە بەشداریکردنمان لە حکومەت بەڵام نەچوە سەر. لە ئێستاشدا خۆمان و دۆستەکانمان لە هەوڵ داین بۆ چارەسەرکردنی پرسی بودجەکە و پشتی کوردستان تێیدا. ڕایشی گەیاند بابەتەکە تەنها نەناردنی پارە نیە لەلایەن بەغداوە، چونکە نەناردنیش هۆکاری هەیە. بۆیە لە ئێستادا پێویستە هۆکارەکان چارەسەر بکەین تاکو کێشەکە چارەسەر بکرێت. ئەمە لە کاتێکدایە حکومەتی نوێش بڕیاری داوە بودجەی هەرێم بنێرێت، ئەوەی ماوەتەوە گفتوگۆیە و گەیشتنە بە ئەنجام. بۆ مەبەستەش چاوەڕوانین و هەوڵ دەدەین و فشاریشمان کردووە و ئومێدیش هەیە چارەسەر بکرێت. سەبارەت بە ئەگەری نەناردنی بودجە و موچەی هەرێم کورد چی هەڵوێستێکی دەبێت و چی کارتێکی بەدەستەوەیە لەم دۆخەدا، ئارێز عەبدوڵڵا رایگەیاند لەم بارودۆخەنە لە بارەدا کە هەڕەشەکانی داعش هێشتا بەردەوامە و ئابووری خەڵکی کوردستانیش نالەبارە و لە بەرژەوەندی کوردیش دانیە دەرگایەکی دیکە لە خۆی بکاتەوە و هەڵوێستی کۆمەڵی نێودەوڵەتیش لەگەڵ ئەو بابەتەدا نیە، تاکید لەوە دەکاتەوە کە هەوڵی جدی بدرێت بۆ چارەسەرکردنی کێشە هەڵپەسێردراوەکانی نێوان هەرێمی و بەغدا و متمانەی نێوانیان بگەڕێتەوە بۆ دۆخی جارانی. وتیشی ئێمە لە دینارێکی خۆمان خۆش نابین و ئەبێت وەری بگرینەوە. لە ئەگەری کەمکردنەوەی بودجەکەشدا کە لە سەدا حەفدەیە، ئارێز عەبدوڵڵا وتی ئەگەر هاتوو بودجەی ساڵی 2014 نەدراو، بودجەی 2015ی بە چارەسەر نەکراوی هاتە سەر، لانی کەم تا ئەنجامدانی سەرژمێری پێویستە پشکی لە سەدا حەفدەی هەرێم بدرێت. وتیشی لە حاڵەتێکدا ئەگەر پشکی هەرێم لە بودجەی عێراق بەر لە ئەنجامدانی سەرژمێری لە سەدا حەفدە کەم کرایەوە، کە ئەویش ئەگەرێکی لاوازە، ئەوە پێویستە کورد بیر لە چارەسەرێکی دیکە بکاتەوە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.